مصطفى هیزری سکرتێری گشتی حزبی دیموکراتی کوردستانی ئێران بە بۆنەی کۆچی دوای کریز کۆچرا پەیامێکی ئاوخەمی بڵاو کردەوە. دەقی پەیامەکە: یادی کریز کۆچرا لە دڵماندا زیندو دەمێنێتەوە. نووسەر و ڕۆژنامەنووسی بەناوبانگ کریز کۆچرا کۆچی دوای کرد. کۆچرا تەمەنێکی زۆری لە ڕێگای سەفەر بۆ کوردستان و مانەوە لە ناو خەڵکی کوردستاندا تێپەڕ کرد و لەو سەفەرانەدا لەگەڵ ڕێبەری ناوداری کورد دکتۆر قاسملوو سکرتێری گشتی حزبی دیموکراتی کوردستانی ئێران ئاشنا دەبێ و ئەو ئاشنایەتە شوێندانەری قوڵ لەسەر کۆچرا دادەنێ بۆ ناسینی کورد. نووسین لەسەر کورد و ئەو جارە ناساندنی کورد و خەباتەکەی بە خۆرئاواییەکان لەو سەردەمانەدا کە کورد لە جیهاندا وەک نەتەوەیەکی نەناسراو پراوێز خراو بوو. ئاشنابوونی کۆچرا لەگەڵ دکتۆر قاسملوو بوو بەهۆی ئەوەی کە ئۆگرێکی تایبەتی بە خۆرهەڵاتی کوردستان و حزبی دیموکراتی کوردستانی ئێران پەیدا بکات. ناوبراو بێجگە لە وتار و بابەتەکانی لە ڕۆژنامە بەناوبانگەکانی ئوروپا بە تایبەت فەرانسا و ئامادەبوونی لەدایان کۆڕ و سێمینار لەسەر کورد چەندین کتێبی لەو پەیوەندیدا نووسیوە و بەم شێوە خزمەتێکی گەورەی بە دۆزی کورد کردووە. بە کۆچی دوایی کۆچرا کورد بە گشتی و حزبی دیموکرات دۆستێکی خۆرئاوایی وەفاداری لەدەستدا، بەڵام یادی ئەم پیاوە کورد دۆستە و خزمەتەکانی بە کورد لەبیر هیچ کوردێکی نیشتمانپەروەر ناچێتەوە. بەم بۆنەوە سەرخۆشی لە بنەماڵەکەی بە تایبەت ئێدیتی هاوسەری دەکەم کە لە کارەکانیدا یارمەتی دەرێکی بە توانای کۆچرا بوو. حزبی دیموکراتی کوردستانی ئێران، سکرتێری گشتی مستەفا هیزری.